جارێکی تر دیمەنی وەستانی چەندین کاتژمێری خانەنشینانی سلێمانی لە بەردەم بانکەکانی و شارە بۆ وەرگرتنی موچەکانیان دووبارە بووەوە. ئەوان لە کاتی ئاشکراکردنی کاتی موچەکانیان لەبری ئەوەی دڵخۆش بن، دڵەڕاوکی ئەوەیان هەیە کە چەند بە زەحمەت موچەکانیان وەردەگرن. 16 ساڵە خانەنشینە و ناڕازین لەو دۆخی بۆیان دروست کراوە. وەکو سەدانی دیکە ئەو پرسیارە دەکات بۆ بەز لە سلێمانی ئەو گرفتە هەیە. مە یەکەم جار نییە ئوستاد، هەمین جار نییە، هەر عینەن شتەقەت چاک ناکرێ. شوشێ تەنزیمی تیانە، قانونی تیانە، ئیتر هەرێکە بۆ خۆیەتی تێگەی قەڵەباڵغی دروزە بێت شتەکە ناڕوە بەم شێوەی ناڕوە. باشە، تۆ 40 ساڵ خزمەت هەیە لە دایرەکەی خۆتە، بۆ مەعاشەکە و نەگەڕێننەوە بۆ ئەو دایرێت. با ڕۆژی یەکەم مۆزەفی دایرەکە وەریگرێ، بەڵام ڕۆژی دووەم کە خانەنشینێکی لەوێت تۆ مەعاشە وەرگری. ئەم دۆخەی سلێمانی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان هێناوەتە قسە و داوای چارەسەری بەپەلە بۆ ئەم کێشەیە دەکەن. بۆیە داوا دەکەن چیتر سەرۆکایەتی پەرلەمان کۆبوونەوەکانی پەرلەمان پەک نەخات و ئەم گرفتە چارەسەر بکەن. بەداخەوە بۆ چەند مانگێکە چیت بە ناشیرینترین شێواز مامەڵە لەگەڵ خانەنیشانی سنووری پارێزگای سلێمانی دەکرێت، لەگەڵ ئەوەی کە وەزارەتی دارایی مانگانە تەمویلی دارایی دەکات، بەڵام وەکو پێویست لە کات و ساتی خۆیدا موچە دابەش ناکرێت. بۆی ئێمە داوا دەکەین کە ڕێز لە خانەنیشان بگیرێت، بە هیچ شێوەیەک نەکرێنە قوربانی ئەو ململانێ سیاسیایی کە لەو سنوورەکە هەیە. و داواشمان کردووە پەرلەمانی کوردستان، داوامان لە سەرۆکایەتی پەرلەمان کردووە چیتر پەرلەمانی کوردستان پەک نەخرێت. بەهۆی دەست بە سەراگرتنی داهاتی نێوخۆیی پارێزگای سلێمانی بۆ ماوەی چەند مانگێکە، فەرمانبەران و خانەنشینانی سلێمانی لە کاتی خۆیدا موچەکانیان وەرناگرن و کاتێک دەچن بۆ بانکەکان پێیان دەڵێن پارە نییە و کەی پارە هەبوو ئەو کات وەرنەوە. لیژنەی کاروباری کۆمەڵایەتی و داکۆکی لە مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستانیش لیژنەیەکی لاوەکی پێک دەهێنن بۆ بەدواداچوون و ڕێکاری پەرلەمانی پێویست دەگرنە بەر بۆ چارەسەرکردنی ئەم شێوازە ناڕێکەی دابەشکردنی موچەی خانەنشینان لە سلێمانی. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.